ئێستاش گفتوگۆی بابەتی تەوەری دووەم لەگەڵ میوانەکەم بە سپاسەوە لە ستۆدیۆکەم. هەڵبەت لە ئێستادا باس باسی ئەوەیە کە ڤایرۆسێکی نوێ لە وڵاتی چین سەری هەڵداوە و بڵاو بۆتەوە، هەڵبەت ڤایرۆسەکە بە ناوی HMPV ە. ئایا ئەم ڤایرۆسە تا چەند مەترسی بۆ سەر ژیانی تەندروستی هاوڵاتیانە بێ بە شێوەیەکی گشتی لە سەرانسەری جیهان؟ ئایا ئەم ڤایرۆسەش هاوشێوەی ڤایرۆسی کۆرۆنا مەترسیدارە بێت؟ هەڵبەت من لەسەر ئەم بابەتە قسە لەگەڵ میوانەکەم ئەکەم، بەڕێز دکتۆر سەرخێڵ ئاراس پسپۆڕی تەندروستی گشتی. دکتۆر سەرخێڵ بەخێر بێیت. زۆر سپاس، بەیانیتان باش. بەیانی تۆ باش. زۆر زۆر سپاس بەڕێزی. زۆر سپاس. دکتۆر ئەم ڤایرۆسە لە چین دۆزراوەتەوە؟ بەڵێ. ئەگەر بۆمان باس بکەیت. بەڵێ. بەڵێ. دیارە نەخۆشی نەخۆشیمان هەیە، نەخۆشی گوازراوەیە کەمانە لە ڕێگەی ڤایرۆس و بەکتریاکانەوە گوازرێتەوانێ. بەشێک لەوانەیش ئەم ڤایرۆسانەیە کە ئێستا لە ژینگە و لە کۆمەڵگایە و لە ناو هاوڵاتیانە بڵاو بۆتەوانێ و هەیە وجودی هەیە. دیارە ئەم چەشنە ڤایرۆسە بە human metapneumovirus ناسراوە. ئەم ڤایرۆسە ڤایرۆسێکی نوێ نییە، ساڵی 2001 لە وڵاتی هۆڵندا دەستنیشان کراوە و لە هەموو وڵاتەکانە وجودی هەیە و پێشووتریش ئەم ڤایرۆسە هەبووە. دکتۆر بنبڕ کراوە وەک پێشتر وتت لە هۆڵندا بوو؟ ئەم ڤایرۆسە هەر ڤایرۆسێک کە با بڵێن دروست ئەبێ کە mutation ەکە ینی گۆڕانکاریەکە لەگەڵ ینی بەرهەمێکی نوێی ڤایرۆس دروست ئەبێ، ئەم ڤایرۆسە لە ژینگەیان مێنێتەوانێ، لە ناو مرۆڤی شامێنێتەوانێ، لە ناو کۆمەڵگای شامێنێتەوانێ. بەڵام جارە لە جارەکان مەسەلەن بەرگری لەشی ئینسان بەرامبەر مرۆڤەکان بەرامبەر ڤایرۆسەکە زیاکات، واکە خۆ گونجان دروستەکێت و کەم ڤایرۆس هیچ کاریگەریکی تەندروستی لەسەر مرۆڤەکان دروست ناکە. ئەم ڤایرۆسەش بە هەمان شێوە و ئەمە حاڵەتەکە ئەوەیە کە لە وڵاتی چین زیاتر بڵاو بۆتەوە، بەس بەپێی ئەوەی کە ڕێژەی دانیشتوانی زۆرترێک، ینی بەم شێوەیە گینا هەر وجودی هەیە لە هەموو وڵاتانە وجودی هەیە و بەردەوامیشە، بە تایبەتی لە وەرزی سەرمایە زیاتر دەرەکەوێت. و دکتۆر بۆ لە وەرزی سەرمایە بە دیاریکراوی هەموو ڤایرۆسەکان ینی لەو پرسیارانەی کە ئاراستەتی بکەم؟ بەڵێ، ئێمە کۆمەڵێک خاڵمان هەیە و وەرزی سەرما زیاتر ڤایرۆسەکان activity یان چالاکیان زیاترەکە. دوو، بەرکەوتن، خۆ دەزانی لە کات لە مانگەکانی نۆ بۆ ئەم سەرەتای نوێیە دەست ئەکرێ بە بابەتی مەسەلەن خوێندنگاکان و زانکۆ و پەیمانگاکان، ئەمانە بۆی ئەو تێکەڵاو بەڵێ ئەو تێکەڵاوبوونی زیاتر دروست ئەبێت وەک لە مەسەلەن کاتەکانی تر. ئەم هەموو چەشنەکانی ڤایرۆس لە وەرزی گەرما بە پلەکانی گەرما چالاکی و activity یان لاوازە بێت، ینی ئەو کاریگەری دکتۆر بەڵێ قەڵسن بە گەرما بێزارن، لاوازن بەرامبەر بە گەرما لاوازن، واکەن کە سەرنج لە کاتی ئەی سەرما activity ینی ئەو چالاکیان نەبێرێ. بۆیە زیاتر لە وەرزی سەرما ئەم ڤایرۆسانە چالاکە بن و بەهۆی بەردەوامبوون تێکەڵاوبوونی کۆمەڵگا و بەردەوامبوونی ئێستا خەڵک زۆر جاران پرسیارەکە ئەڵێ جارانم نەخۆشیانە نەبوو. ڕەنگە بەمە بەشێکی وەکو نەبوو نا، بەڵام بەش بەهۆی هۆکاری گواستنەوە بەهۆی هۆکاری ئەوی کە تێکەڵاوبوونێکی ئەو تۆ نەبووە. ئێستا بۆ نمونە خەڵکەکە لە سلێمانی بۆ نمونە ئەگار ئەو پەڕی دنیا کاتە تەندروستی بەو شێوەی ئێستا نەبووە. بەدڵنیایە ئەوەش هۆکارێکی ترە، بەڵام تێکەڵاوبوونی کۆمەڵگایش و ڕێژەی دانیشتوانی سەر گۆی زەویش بەم شێوازە نەبووە، بەرە بەرە ڕوو لە زیابوونەکە زایدن ئەو تێکەڵاوبوونە. ئێستا بۆ نمونە بە ئاسانترین شێوە خەڵک دەچێت وڵاتی چینەوە، ئەم چەشنە ڤایرۆسە لەوانەیە ئێستا بەرکەوتی هەبێت و بیگوازێتەوانێ بۆ کەسانی تر. هۆکاری گواستنەوەی ئەمانیش کە بۆیە خێرا ئەگوازێتوانە ئەم ڤایرۆسانە بەهۆی بەرکەوتنەوانێ بەهۆی بەرگری لەشی مرۆڤەکانەوە واکات کە لە کەسێک و ئاسانتر بگوازێتەوە بۆ کەسێکی تر. ئەم بەرکەوتنانە وای کردووە ڕێژەی بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسانە لە جیهانا بە ئاسانی و بە خێراتر بگوازێتەوانێ وەک لە هەندێک ڤایرۆسی تر. ئێمە هەندێک ڤایرۆسمان هەیە تەنها بە بەرکەوتنی ڕاستەوخۆیان مەسەن لە ڕێگەی خوێنەوە یاخود لە ڕێگەی بۆ نمونە بەرکەوتنی ڕاستەوخۆ مەسەن sexually transmission لە ڕێگەی کردارە سێکسیەکانەوە یان لە ڕێگەی ماچکردنەوە لە ڕێگەی ئەمانەوە ئەگوازێتەوە کەمانە لاوازن بۆ گواستنەوە. بەڵام هەندێک شێوازی ترمانەیە لە ڕێگەی کۆکە، پژمین، دەردراوەکانی دەم و لوتەوە ئەگوازێنەوە کە ئەمە خێراتر ئەگوازرێتەوانێ لە کەسێکوانێ بۆ کەسێکی تر. بۆیە ئەمە ڤایرۆسانە بە ئاسانتری لە کۆمەڵگەیە بڵاوە بێتوانێ. بەڵێ دکتۆر، ئەم پەتای ئێستا کە بەرۆکی ئێمەی گرتووە توانین بڵێین ئەم ڤایرۆسە یاخود هێشتا زووە بۆ بڕیاردان لەسەرەوە؟ ئەگەر ئەم ڤایرۆسەش بە هیچ شتێکی هین نییە یانی هیچ شتێکی ئەوە نییە جێگەی مەترسی بێ جێگەی یەکێک لەو هۆکارانەی کە جێگەی دڵخۆشیە ئەم ڤایرۆسە حاڵەتی مردنی زۆر زۆر لاوازە یانێ شتێکی وا نەبووە کە مەسەرەن ئینسانیت یان مرۆڤ ترسێ لە مردنی ئەم ڤایرۆسە بەڵام خەڵک بە ئەنفلۆنزای ئاساییش یانی حاڵەتی مردن هەبووە لە هەموو جیهانە و بە ئەنفلۆنزای باڵندەش حاڵەتی مردن هەبووە ئێستا هەموو پەتا وەرزیەکان سەر توانای جەستەی مرۆڤ بە دڵنیایەوە ئێستا هەموو پەتا وەرزیەکان باڵێن پەتا هەر بەسن کۆرۆنا بێ ئەنفلۆنزای باڵندە بێ پەتای وەرزی بێ پەتای ئاسایی بێ لەگەڵ ئەم ڤایرۆسە نوێیە بێ هەموو حسابی هەمووی لێک پۆلێنە ئاماژەیان بۆکن کە ئەمە پەتایەکە بە دڵنیایەوە ئەمان زیات ئەم ڤایرۆسە نوێیە لە مناڵە زیاتر کاریگەری هەیە و زیاتر بڵاو ئەبێتەوە کەسانی کە بەڵێ ئەو کەسانەی کە بۆ نمونە نەخۆشیەکیان هەیە یاخود بەرگری لە جەست بەرگری لەشیان لاوازە ئەمانیش کاریگەری زیاتریان هەیە لەسەری بەڵام ڕەنگە کەسانی تریش هەیە توش بن بۆی بەرگری لەشیانەوانەیە ئەم ڤایرۆسە بە ئاسانی تیانا تێپەڕێ و جێگەی دڵخۆشی ئەوەیە وەکو وتم یعنی مەترسی ئەوەی نییە کە ئەم ڤایرۆسە وەکو ڤایرۆسی کۆرۆنا یانی بڵێی بەو چەشنە بەو شێوازە مەترسیەکەی لە ئێستایا چونکە ڤایرۆس هیچ کاتێک زەمانی نییە. ئەی دکتۆر وەک کۆرۆنا خێرا بڵاوە بێتەوە یاخود؟ بەڵێ ئەمانە کە وەکو وتم ئەمانە بەشێک ئەم پەتا وەرزیەکان بە عام و کۆرۆنا و بابەتی ئەنفلۆنزای باڵندە و ئەم ڤایرۆسە ئەمە بە حوکمی ئەوەی کە لە ڕێگەی دەردراوەکانی دەم و لوتەوە، پژمە، کۆکە، بەم لە ڕێگەی هەواوە ئەگوازێتەوە، بە ئاسانی ئەگوازێتەوە، بە خێرایش ئەگوازێتەوانێ لە کەسێکەوە بۆ کەسێکی تر. بەڵام ئەوە نییە کە یانی جێگەی ترس بێت و کە ترس و نیگەرانی لای خەڵک دروست کات. بەڵام ئێمە شتێکیشمان هەیە لە بابەتی پزیشکی و لە بابەتی تەندروستییە، ئەوەیە کە تۆ کەسانێکی بە کەسێک ئەڵێی تەندروست کە هیچ کێشەیەکی تەندروستی نەبێت هەن پەتای توش نەبوو بێت مەسەر نەخۆشیێکی تری نەبێت بۆیە ئەم حاڵەتانە واکەن کەسەکە ناتەندروست بێ بۆ توانای گواستنەوەی ڤایرۆس یاخود نەخۆشیان لە کەسێکە بۆ کەسێکی تر هەبێت ئەم کەسانە بۆیە یعنی پێویستیان بە چارەسەرکردنە بەڵام وەکو شێوازە ئەوەی کە شێوازە عامەکەی ئەوەیە پێویست یانی جێگەی ترس نییە. ئەم ڤایرۆسەش وەکو هەموو ڤایرۆسێکی ئەنفلۆنزای اعتیادی خەسەکە ئەیگرێت هەندێک حاڵەتمان هەیە پێش ئەوی باس چارەسەرەکە هەندێک حاڵەتمان هەیە ڕەنگە نەخۆشەکە بگاتە نەخۆشخانە چونکە ئێمە کۆمەڵێک نیشانەمان هەیە کەسەکەی کەمجار بە تا و ئازاری جومگە و سەرئێشەیەکی بەردەوام تووشی ئەبێت و هەندێک جار نەمانی ئیشتیهای خواردن ئەمانە وا ئەکات کە مەسەلەن کەسەکە لاواز بێت توانێت کە توانای خواردنی کە نەتوانێت بخوارێت تووشی dehydration بێت واتە وشکبوونەوە جەستە بێ ئەمە کۆمەڵێک نیشانەیەتی لەگەڵ هەناسە تونی کە هەندێک جار ئەم نیشانانەی هەیە لە نەخۆشیەکەیە وەکو چارەسەرەکانی ئێمە شتێکمان هەیە دڵین خۆپاراستن باشترێکە لە چارەسەر باشترین شت خۆپاراستنە و دواتر ئەو چارەسەرانەی کە وەکو ئەگەر کەسەکە توش بێ تووشی ئەم ڤایرۆسە باشتر وایە پشوو بات ینی خۆی هیلاک نەکات دووش لەگەڵەوە بابەتی شلەمەنی و ئاو زۆر بخواتەوانێ وازایدەن ئەو باب ئەگەر پێویست بێت ئەگەر پێویست بێت بۆ منە هەندێک چارەسەری بۆ پزیشکی وەربگرێت وەکو دەرمان و مەسەلەن دەرزی ئەویش بەپێی پێویستیەکان و زیاتر لەلای پزیشکی پسپۆڕوانە ئەم چارەسەرانە بەکار بەڵێ ئەم چارەسەرانە بەکاربێنێ نقطەیەک خاڵێک هەیە کە پێ حەزەکەم ئاماژەی پێ بکەم زۆر جار بۆ ئەنفلۆنزای ئاسایش هەندێک نەخۆش چکە نەخۆشی ئێمە و نەخۆشی ئێمە ناهر بە عام نەخۆش ئەیەوێت زوو چاک بێتەوە ینی زوو بگات بە چارەسەر و زوو لە ساغی بۆ بگەڕێتەوانێ بۆیە پەنا بۆ زۆر شتە بە مەسەلەن زۆر جار هەندێک دەرمان بەکارێنێ پێشووتر لەوانێ بۆ پەتایەک سفادەی لێ کردبێ یان بۆ حاڵەتێکی تر یان لە ڕێگەی هاوڕێیەکی و کەسێکی وانە بڵێ ئەم عیلاجەم بەکارهێناوە باش بوو سفادەیم لێ کردووە بەڵام ڕەنگە ئەم نەخۆشە ئەسڵەن پێویستی بەو چارەسەر نەبێ بۆ حەبە نەبێ بۆ دەرزیە نەبێ کە ئەو بەکاری هێناوە بۆیە جیاوازە شێوازی چارەسەرکردنەکانی بۆیە باشترین شت ئەوەیە کە پزیشکی پسپۆڕ لەو بوارەیە دەستنیشانی کە ئەگەر مەسەلەن ئەو پشکنینانەی کە پێویست بێ وەکو پشکنینی تاقیگەی خوێن پێویست بێت بۆی ئەنجام بدرێت ئەگەر پێویست بێ، گەر پێویستیش نەبێت ڕەنگە بۆی ئەنجام نەدرێت. و هەندێک ڕێنمایی تر هەیە کە لە مەسەن نەخۆشەکە لە ماڵەوە کوتم پشوو بات و ئاو زۆر بخواتەوانێ و ئەو حاڵەتە سەرن ئەگەر زانی حاڵەتێکی مەسەرەن کۆندامی هەناسەی مەسەن تووشی حاڵەتێک بووە کە نیگەرانی کردو ئیزعاجی کردو کاتە ئەتوانێت پەنا بۆ پزیشک بەرێت و پەنا بۆ بەرێت چارەسەری لە ڕێگەی دەرزی و دەرمانوانە چارەسەر وەرگێ. ئەمە هەندێک حاڵەتەکانیشمان ئەوە نییە کە ینی هەمووی پێویستی بۆ بێ، هەندێکی پێویستی بە herd immunity، ینی ئەو بەرگری کە لەش مرۆڤ خۆی دروستەکە، بەرگری لەشی مرۆڤەکە. بەڵێ، ئێمە ئەمانەوێت یعنی لە هەموو کۆی جیانیشە هەندێک بابەتی ئەنفلۆنزا و ڤایرۆس هەیە، باشترین شت ئەوەیە جەستە خۆی بەرگری بۆ دروست کات، نەک لە ڕێگەی مەسەلەن بەکارهێنانی دەرمانەوانێ ئەم کاریگەریانەی بۆ دروست کات. چونکە ئێمە ڤایرۆس ماکەکانی چارەسەر ئەکرێت. بۆ نمونە کە ئەم نەخۆشیە، ئەم ڤایرۆسە تووشی upper respiratory، یعنی سەرو کۆندامی، بەشی سەروی کۆندامی هەناسەدان تووشی ئەو حاڵەتانە ئەبێ، بەشێکی زۆری سەرەوەی سیەکان تووشی هەوکردنەکات. بۆیە لە حاڵەتێکا بۆ نمونە ئەگەر حاڵەتەکەی توند بێ ئەوانە تووشی هەوکردنەکات. بۆیە زۆر جار ئەگەر نەشگاتەوە حاڵەتەوانێ پێویستە مەسەرەن عنی پێویستی ڕەنگە بە چارەسەر نەبێ، عنی چارەسەری پزیشکی نەبێت، بەڵام کە گەشتە ئەو کاتە پزیشکی پسپۆڕ توانێت چارەسەری بۆ بکە. بەڵام باشترین شت ئەوەیە بەرگری لەش بەرامبەر هەموو چەشنە ڤایرۆسەکان دروست بکرێت. ئەم لێشاوەی کە ئەیبینین بەرگری لەشمان بەهێزکەین، وەک وتم یعنی ئێمە لە حاڵەتێکی پەتایەکی ئاسایە ئێستا زۆربەمان خوا خۆمان کەس و کارمان یان ڕۆژانە ئەیبین کەسێک پەتایەکی ئاسایی ئەبێت یەکسەر پەنابا بۆ کۆمەڵێک دەرمان و عیلاج. نەخێر، ئەگەر پێویست بێ بۆ نمونە کە کەسەکە زۆر تای بەرز بێت توانێت پارەستۆڵێ بەکاربێنێ، بەڵام ئەگەر پێویست نەبێت بۆ نمونە بە هەندێک بابەتی ئەنتیبیاتیک، یعنی پێویست ناکات یەکسەر پەنابەرێ بۆ بابەتی دژە بەکتریاکان، چونکە ڕەنگە زۆر جار ئەم ڤایرۆسە تووشی کەسەکە بوو بێ بەڵام ماکەکانی هەوکردنی تیا دەرنەکەوتە بێ. بۆ قسە مەسەلەن عامەکە التهاباتی توش نەبوو بێت. بۆیە باشترین شت ئەوەیە بەرگری لەش بەرامبەر بەرامبەر ڤایرۆسەکان دروست بێ بۆ وەرگرتنی بابەتە ئەوانەی دەوڵەمەندن بە ڤایتامین سی وەکو مەسەلەن پرتەقاڵ و لیمۆ ئەم بابەتانە، و خواردنەوەی ئاوی بەردەوام و بابەتی وەرگرتنی ئەو بابەتانەی کە وەکو شلەمەنیەکان شۆربا ئەم بابەتانە و ماندوو نەبوون و پشودان، ئەمانە واکە بەرگری جەستە بەرامبەر ڤایرۆسەکان دروست بێت کە لە حاڵەتی دروستبوونی ئەنفلۆنزای ئاسایش ئەتوانێت سوودی لێ وەرگیرێت. و لەگەڵ ئەوەیشا ئێمە شتێکمان هەیە ئێستا لە هەموو مەرکەز و مەڵبەند و بنکە تەندروستیەکانە مەوجودەیش وەرگرتنی بابەتی ڤاکسینی ئەنفلۆنزای وەرزی کە ئەتوانێت خەڵک سوودی لێ وەرگرتنی بۆم بەبەستە و ئەو خۆی پارێزێ لە نەخۆشیەکە. بەڵێ دکتۆر، من دوا پرسیارت لێ ئەکەم. بەڵێ. ڕێکخراوی تەندروستی جیهانی لەو بارەیەوە چڵە؟ هەڵبەت لە سەردەمی کۆرۆنایا چەندین ڕوونکردنەوە و ڕاگەیاندن و ڕێنمایی و شتی وای بڵاو کردبووە، لەو بارەیەوە هیچ ڕوونکردنەوەیشی هەیە ڕێکخراوی تەندروستی جیهانی ئەگەر بە کورتی پێم بڵێی؟ بەڵێ ئەو وەکو وتم ئەم ڤایرۆسە نوێ نییە و هیچ مەترسییەکیشی نییە لەسەر ئەوەی کە حاڵەتی مردنی وەکو وتم لاوازە، یعنی تا ڕەنگە مەسەلەن کەسێک مردبێ بە حاڵەتەکە. باس کراو شێوەی کۆرۆنا نییە. بەڵێ بەڵام یعنی بۆیە هیچ ڕوونکردنەوەیەکی لەسەر نایەوە، شتەکە ئاسایی و پێشتر وجودی هەبوو، یعنی پێشتر هەبوو ئەم ڤایرۆسە و ئێستەیش هەیە، یعنی لە هەموو وڵاتانە هەیە. ڕەنگە ئەگەر ئێمە ئەم ڤایرۆسانە بە PCR دەستنیشانەکرێ، یعنی ئەو پشکنینەی کە لە ڕێگەی لووت یان لە ڕێگەی قوڕگەوە بکرێت، ئەگەر ئێمە بۆ نمونە بەشێک لەو کەسانی کە تووشی هەر پەتایەکی ئاسایی بوون ئەگەر پشکنینی PCR یان بۆ بکرێت کە پێویست ناکات، بەڵام ئەگەر مەسەن وەکو sample ێک و زانیاریە وەرگێڕ ڕەنگە ئەم ڤایرۆسە دەرچێتەوە، بەڵام یعنی هیچ ئەوە نییە کە جێگەی ترس و نیگەرانی بێ لای هاوڵاتی و لای مرۆڤ کەم ڤایرۆسە گەر تووشی بێ. بۆیە ڕێکخراوە تەندروستیە جیهانەکان باسیان کردووە وەکو باسکردن و ڕێگاکانی بڵاوبوونەوە خۆپارێزی، بەڵام نەبۆتە ئەوەی کە لاینێک کە با بڵێن ئامادەکاری بۆ بکەن بۆ ئەوەی کە ڕووبەڕووبوونەوەیەکی قورسی بۆ بکەن و یان مەسەرەن هەندێک جار خەڵک دەڵێ کەرەنتینە ئەکرێت، نەخێر ئەم شتانە بۆ ئەم حاڵەتە لەم حاڵەتەیە بە هیچ شێوازێک ناکرێت، چونکە دواجار وەکو وتم ڤایرۆسی زەمانێکی نییە mutation ەکانی گۆڕانکاری بە خۆیان هێنێ، ڕەنگە جارە لە جارەکان ئینشەڵا قەدەم شتە ڕوونایە ئەم ڤایرۆسە مەسەلەن گۆڕانکاری لە پێکهاتەکانی خۆیان بکە وا بکات بێتەوەی مردن و حاڵەتی مردن ئەو کاتە ڕێکخراوی تەندروستی جیهانی هەڵەسێ، بەڵام لە ئێستا بەم شێوازە بە هیچ شێوەیەک پێویستی بە نە ترس هەیە نە هیچ، بەڵام ڕێگاکانی خۆپارێزی باس کردووە لە ڤایرۆسەکە. بەڵێ بەهیوای تەندروستیەکی باش بۆ هەمووان. دکتۆر سەرخەل ئاراس پسپۆڕی تەندروستی گشتی سوپاس کە میوانی بەیانی کوردستان سوپاس نیوز بۆ بووی. سەرکەوتوو بن. بەڕێزتانم زۆر خۆشحاڵ بووم.